ئەمساڵ بۆ ماوەی سێجار لافاوی گەورە دەڤەری گەرمیانی گرتەوە. ئەو لافاوی کە ئەمساڵ و دەڤەری گرتەوە زیانێکی زۆری بە ڕێگاوبانەکان و کەرتی گەشت و گوزار گەیاند لە شارۆچکەی کفری. ڕۆژنامە نووسان و بەرپرسانی ئەو ناوچەیە داواکارن هەرچی زووە حکوومەتی هەرێمی کوردستان قەرەبووی زیانەکانی لافاوەکە بکاتەوە. مندای باوەشخاسوار لە لە سەرەتای دروستکردنیەوە من پێم وایە ینی هەڵەیەکی زۆری پێوە دیارە. بۆ نمونە ئەم بارانەی ئەم دوایانی کە لافاو ئەوانە هەڵسا ینی ئەو چاوەی کە بۆی دروستکرا بوو زۆر بەداخەوە، ینی توانای ئەوەی نەبوو ئەوەی کە ئاوێکی زۆر هاتەنا بەنداوەی باوەشخاسوار نەیتوانی ئاوەکە ئاستان هەر گیرا بوو، ینی کونەکەی گیرا بوو زۆر بەداخۆ، ینی بەنداوی باوەشخاسوار هیچ خزمەتگوزاریکی بۆ نەکراوە. سەر و زیان شارەوانی کفری زۆربەی زەرجانکەمان لە ڕێگەبان بوو لە دووسادەکەی ناسالح ڕەنگە بینێت کەتەف جادەکانی بەردە تا ڕادێ عزیز جادەکەشیدا لە دوو لاوە لە دیم کارڕوا بەکەدار و دیمەکە ئەیدی بیش دوو جادەکەی بەنداوەکەشمان پردێکمان هەیە لای شکر حەمەری پێژین ئەو پرچە شکیا تەبان و پرچەرەکەی لای ئەو بەرگان شو عزیەتی بیە ئێمەوە پێی توانای خۆمان پڕمان کردن شوێنەکان بۆ پێی توانای خۆمان چاکمان کردو بەس بۆ گوێرە دڵ نییە و گێرە ئەوە نیە کە چاکردنێکی وتەواتی بێت بەخوات یعنی تەخمینی سەتحی بابێژین تەخمینێکی سەرەتایی نزگەی سی بلیۆنی گەرەک بۆ چاکردن ئەو سیانیلە. ئەو لافاوەی شاری کفری گرتەوە لە ڕێگەی بەنداوی باوەشخاسوارەوە زیانێک گەیشت بە کەرتی گەشتیاری ئەم شارە. پرۆژەی گۆبانمان زیانی پێگەیشتون کە ئەو گەیشتە ئەو شوێنەکە پرۆژەکەی تیاتەوە و نەکراوە لە 125 تەوە بۆ ڕاگیراوە ئێستا بەهۆی قەیرانی داراییەوە. یەک دوو پردی بچووکیش لە ڕێگەی بەنداوەوە ئەو پردانە زیانی پێگەیی و ڕووخا بەهۆی لافاوەکەوە. نۆژەن نەکردنەوەی ماڵی مەجید پاشای بابان لە شارۆچکەی کفری لە ماوەی ساڵانی ڕابردوودا وای کرد کە لافاوی ئەمساڵ زیانێکی گەورە بەو شوێنەوارە گرنگە بکێنێ. بەڕێوەبەری شوێنەواری گەرمیان نایشارێتەوە کە یەکلای نەبوونەوەی دۆسیەی ئەو شوێنەوارە دادگا بۆ هۆکاریەوەی کە تا ئێستا نۆژەن نەکرێتەوە و ئەو زیانەشی پێبگە. ئەو خانووە لە 2005 لەلایەن بەڕێوەبەرایەتی شوێنەواری گەرمیان هینێکی بۆ کرا دەرخسێکی بۆ کرا و شوێنەواری سلێمانی هەڵسیان بە نۆژەنکردنەوەی دیارە بەپێ ئەو دیزینە هەر دیزینەکە غەڵەت بووە، ئەگەر دەرخستەکە غەڵەت بووە، ئەگەر غەڵەتی تیا بووە ئەوان ئیشوکاریان لەسەرەوە کرد لە خواروە نەیان کرد. ئەمەش شووە ئەوەی کەوا دراوە دادگا. دادگایش هەتا شتی ڕێگەی پێنەدرێت ناتوانانی دەستکاری تیا بکەیت. شارۆچەی کفری بەدەرلەوەی کە دەروازەی هەرێمی کوردستانە لە ڕێگەی عوزێمەوە هاوکات بە شارێکی شوێنەواری و بە شاری وەزیرانیش ناسراوە. بۆیە پێویستە حکوومەتی هەرێمی کوردستان و لایەنە پەیوەندیدارەکان پەلە بکەن لە قەرەبووکردنەوەی ئەو زیانانی کە بەهۆی لافاوە پێگەیشتووە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، شارۆچەی کفری لە گەرمیان.